ڕێکخراوی ئازادبوون لە چوارچێوەی چالاکیە بەردەوامەکانیدا لەژێر دروشمی ئەو خۆراکەی تۆ دەیخۆیت بە ژەهر گەورە کراوە، بە بەشداری چەندین پسپۆڕی ژینگەیی و کشتوکاڵ، هەڵمەتی هۆشیاری دەربارەی زیان و کاریگەرییەکانی پەیینی کیمیایی و قڕکەرە کشتوکاڵیەکان ڕاگەیەنێ. هەڵبەت ئەم هەڵمەتە کۆمەڵێ چالاکی لەخۆگرێ، بەشێک لە چالاکیەکان کۆڕ و سیمینارن کە ئەمڕۆ دکتۆریش بە سوپاسەوە لێرە ئامادەیە و بابەتێکی زۆر گرنگمان پێشکەشەکە. و لەو تەوەرانەیە لە چوارچێوەی ئەو کۆڕ و سیمینارەیە گفتوگۆ ئەکرێ دەربارەی ئاسایشی خۆراک، ئاسایشی خۆراک چییە و بۆچی گرنگە، زیان و کاریگەرییەکانی پەینی کیمیایی لەسەر بەرهەمەکانی ئێمە چییە یان لەسەر بەرهەمەکانی دەرەوە ئەوانەی کە لە دەرەوەیەن. پەینی biochar وەکو جێگرەوەی پەینی کیمیایی پێشنیارەکرێ. قڕکەرە کشتوکاڵەکان کامانەن؟ ئەو قڕکەرە کشتوکاڵیانەی کە ئەمڕۆ لە هەرێمی کوردستان بەکارەهێنرێن. زیان و کاریگەری ئەم قڕکەرانە لەسەر ژینگە و بەرهەم چییە؟ و هەروەها ئێمە قسە لەسەرەوەکەین کە کشتوکاڵی ئۆرگانی یا کشتوکاڵی نەریتی، چونکە ئەمڕۆ لە دنیاە کشتوکاڵی ئۆرگانی و نەریتیش هەیە، ئەمانە چین، چۆن بەکاریان و ئێمە چۆن بگەڕینەوە بۆ ئەم کشتوکاڵە. لە هەمان کاتا ئێمە ئەو بابەتانەی کە لێرە لە شێوازی سیمینارا پێشکەش ئەکرێن لە چوارچێوەی نامیلکەیەکا بڵاوەکرێتەوە. بۆ ئەمڕۆ و لە چوارچێوەی ئەم هەڵمەتەیە ئەمڕۆ میوانداری زۆر بەڕێز دکتۆر کارزان ئەکەین. ئەو بابەتەی کە پێشکەشمانەکە دەربارەی بە ناونیشانی نەفرەتی پەینی کیمیایی لەسەر خاک، پێما بابەتێکی زۆر سەرنجڕاکێشە و پێم خۆشە پێشەوەی دکتۆر بابەتەکەی پێشکەش بکە کورتەیەک یان سەرقەڵەمێک لە ژیانی یان بەڵێن ژیان نامە بایۆگرافیای ئەو باس بکەین. دکتۆر کارزان هەڵگری بڕوانامەی بەکالریۆسە لە بایۆلۆژی لە زانکۆی سەڵاحەدین، ماستەری لە پیسبوونی ئاو لە زانکۆی دهۆک بەدەست هێناوە، هەروەها خاوەنی دکتۆرایە لە بواری داینەمیک واتە جوڵەی ژەهرەکان لە ژینگەدا لە زانکۆی نۆتێنگهام لە بەڕیتانیا. دوای خوێندنی دکتۆرا چەندین توێژینەوەی گرنگی دەربارەی ژینگەی کوردستان ئەنجام داوە، بە تایبەت لە بابەتی خەسڵەتی پیسکەرەکان لە ژینگەدا و چۆنیەتی گواستنەوە و کاریگەریان لەسەر تەندروستی مرۆڤ. لەگەڵ توێژەرانی زانکۆی بۆستۆن لە ئەمریکا و زانکۆی نۆتنگهام لە بەڕیتانیا توێژینەوەی ڕاپۆرتیان دەربارەی ژینگەی کوردستان ئەنجام داوە و لە گۆڤارە بەناوبانگەکاندا بڵاوکراوەتەوە. دکتۆر ئێوە فەرموون بابەتەکەی خۆتان پێشکەش بکەن. دوای ئەوەی کە دکتۆر بابەتەکەی پێشکەش کرد ئێمە دەرگای گفتوگۆ ئەکەینەوە بۆ ئەو سەرنج و تێبین و پرسیارانەی کە ئێوە هەتانە. زۆر سپاس. دەستان خۆش بێ، سڵاوتان لێ بێ بەڕێزان. من لە ڕاستیا دەستخۆشانم هەیە بۆ ئەم هەڵمەتەی کە ئاشکرا کراوە لەلایەن ڕێکخراوی ئازادبوونەوە. یەکێکە لە کارە زۆر گرنگەکان، یەکێکە لە لەو هەستی بەرپسیارەتی بەرامبەر بە کۆمەڵگا، بەرامبەر بە ژینگە، بەرامبەر بە نەتەوە، بەرامبەر بە نیشتیمان، بەرامبەر بە وڵات. بەڕاستی کارەساتێکی زۆر زۆر گرنگە ئەگەر ئێمە ئیهمال بین. ناڵێم ئێستا گەشتوینەتە ئەو کارەساتە و پێزانینم هەیە بۆ هاتنی ئێوە. هیوادارم ئەوەی ئەو پەیامەی کە لێرە دەمانەوێت بیگەێنین ئیسفادەیەکی هەبێ. بەڕێزان، ناونیشانی بابەتەکەی ئێمە نەفرەتی پەینی کیمیایی لەسەر خاک. تەبان هەندێک گلەییمان لەسەر گلەیی کرا لەسەر ئەم بابەتە، بۆچی ئەبێ پەینی کیمیایی، بۆچی نەفرەت بێت لەسەر خاک؟ ئایا تۆ مەبەستێ ئەوەیە پەینی کیمیایی بەکاربێنین؟ بەڕێزان، من مەبەستم ئەوە نییە پەینی کیمیایی بەکار نەهێنین بە هیچ جۆرێک. من مەبەستم ئەوە نییە مرۆڤ جموجوڵی کشتوکاڵی نەکا. کشتوکاڵێکی تەندروست بە بێ پەینی کیمیایی نایەتە بەرهەم. من ئەمەوێ لێرە پەیامێک بگەیەنم، ئەمەوێ بڵێم ئەبێ بزانین چۆن پەینی کیمیایی ئێمە بەکاربهێنین لەسەر خاک. پەینی کیمیایی نەزانی چۆن بەکاربێنی بەڕێزان، نەزانی چۆن مامەڵەی لەگەڵا دەکەی، لەگەڵ ئەو ناوەندەی کە پێی دەوترێ خاک. خاک زۆر زۆر هەستیارە، ئێستا باسی دەکەم، دەبێتە نەفرەتێکی گەورە. ئەو نەفرەتەکەی ئەوەندە گەورەیە دەڵین خۆزگە هەر بەکارمان نەیەنایە، ڕازی بوون بەو کەم و کورتیەی کە لە ناو خۆراکەکەدا هەبوو. بۆیە من ئەم ناونیشانەم هەڵبژارد بۆی بزانین چۆن. من هەمیشە لەگەڵ ئەوە بووم مرۆڤ جموجوڵەکانی نەوەستێنێ، مرۆڤ تا ڕادەیەک لە پێشکەوتن نەوەستێ، بەڵام ئەبێ ئاگای لێبێ ماڵی خۆشی وێران نەکا، خواردنی خۆی وێران نەکا، هەوای خۆی وێران نەکا. ئەو جموجوڵەی کە ئێمە ئەمڕۆ باسی دەکەین. کە پێی دەوترێ پەینی کیمیایی، دەتوانین بیکەینە باشە، بیکەینە نیعمەت لە باتی ئەوەی نەفرەت بێ. هەر بەدەستی خۆمانە. من ئەمەوێ ئەمڕۆ بڵێم بەم شێوە بەکاری بێنین دەبێتە نەک دەبێتە نیعمەت، دەبێتە خۆشگوزەرانی، دەبێتە تەندروستی، دەبێتە ئاسایش بۆ بۆ وڵاتمان، بۆ خۆراکمان، بۆ تەندروستیمان. بەڵام ئەگەر لەوە لابدەین خۆی هەستیارەکەی ئەوەیە لەوە لاماندا دەبێتە نەفرەت. لەسەر چیش؟ لەسەر خاک. بەڕێزان بۆچی خاک؟ لەبەرئەوەی خاک ناوەندێکی زۆر زۆر هەستیارە. خاک لە هەموو کونج و کەلەبەرێکی ژیانی ئێمەدایە. یعنی خەڵک ئەهمیەتی خاک نازانێ. ناکرێ نەزانین چۆن مامەڵە لەگەڵ ئەو شتە بکەین کە لەژێر پێمایە. باوەڕکە ئەو شتەی کە لەژێر پێمایە بزانین چۆن مامەڵەی لەگەڵاکەین سەراپای ژیانمان دەبێتە خۆشگوزەرانی، سەراپای ژیانمان دەبێتە تەندروستیەکی باش، بەڵام ئێمە نازانین پەیوەندی چییە لە نێوان ئەو خاکە و لە نێوان تەندروستی ئێمە، پەیوەندی زۆر گەورە هەیە، خەڵک هەر ئەو لینکە نابینێ، چ لینکێک هەیە، باشە ئەو خاکە چ ڕەبتێکی بە بە منەوە هەیە کە کە بەسەریا ئەڕۆم من ئەگەر باش بێ خۆشگوزەران دەبم ئەگەر خراپ بێ. باشی خاک پەیوەندی بە تەندروستی ئێمەوە هەیە، باشی خاک پەیوەندی بە تەمەن درێژیمانەوە هەیە، باشی خاک پەیوەندی بە چۆنیەتی خۆراکمانەوە هەیە. ئەگەر خاکەکەت باش بێ خۆراکەکەشت باشە، ئەگەر خاکەکەت تەندروست بێ خۆراکەشت تەندروستە، ئەگەر خاکەکەت تەندروست بێ ژیانت سەر تاپا تەندروستە. ئەزانی ئێستا زۆربەی توێژینەوەکان دیراسە لەسەر پەیوەندی نێوان تێکڕای تەمەن و کوالیتی خاک دەکەن. هەتاوەکو کوالیتی خاکت باش بێ تێکڕای تەمە یانی ئێمە زۆرتر ئەژین هەتاوەکو خاکەکەمان پاک بێ ئێمە زۆرتر ئەژین بۆیە خاک گرنگێکی زۆر زۆر مویمەیە خاک لە تاشە بەردە گەورەکان دروست دەبێت کە کە لە ژێرمانەیە بە 2000 ساڵ ئینجا ئەو پرۆسەیە دەڕوا لە تاوێرێکی گەورەوە کە پێیان دەوترێ bedrock یانی دایکە بەردەکان بە 2000 ساڵ ئینجا دەبێتە ئەو خاکەی کە ئێمە ئەتوانین لێرە ئیسفادەی لێ بکەین. بۆیە ئەبێ بزانین چۆن مامەڵەی لەگەڵ کەین، ئەگەر بێی ئێستا مامەڵەی جوتیار لەگەڵ خاکایە حەساسترین مامەڵەیە، مامەڵەی جوتیار ئەو مامەڵەیە دروست بێ هەموو ژینگە و خۆراک و ژیان تەندروست بێ، ئەو مامەڵەیە نادروست بێ هەوات پیس دەبێ، ئێستا باسی دەکەم. ئاوت پیس دەبێ بەڕێزان، خۆراکت پیس دەبێ، ئەمانەش پیس بوون ئیتر هیچ مانایەک بۆ تەندروستی مرۆڤ نامێنێتەوە. ئەمە لە ڕووی تەندروستی مرۆڤەوە قازانجی گەورەتری زۆری هەیە بەڕێزان. خاک ئەگەر ئەگەر تەندروست بێ، باسی خاکێکی تەندروست دەکەین. ئێستا ئەو بابەتە گەرمەی کە لە دنیا هەیە پێ دەوترێ گۆڕانی کەش و هەوا، ئەگەر خاکێکی تەندروستێ هەبێ بەشدارێکی زۆر کارا دەکات لە هەڵمژینی ئەو پیسکەرانەی کە کە مرۆڤ لە ئەنجامی چالاکیەکانی دەیکاتە هەواوە. ئێمە خۆ ناکرێت چالاکی نەکەین، لە هەموو چالاکیەکدا کۆمەڵێ پیسکەر فڕێ دەیتە هەواوە، لە هەموو سفرەیەکتا کە نان دەخۆی کۆمەڵێک پاشەڕۆ و پاشماوە دەبێ. بۆیە ئەبێ بزانین چۆن مامەڵە لەگەڵ ئەوانە بکەین. ئەگەر خاکەکەت بە تەندروستی بهێڵیتەوە، دڵنیام ڕێژەیەکی باشی ئەو ژەهرەی کە تۆ لە ئەنجامی چالاکیەکانت، لە ئەنجامی پێشکەوتنەکانت دروستی دەکەی، چارەسەر دەبێت. چونکە سروشت ئەگەر وێرانینەکەی خۆی دەزانێ خۆی چۆن کاری خۆی دەکات. بەس کارەساتەکە چییە بەڕێزان؟ کارەساتەکە کار کارتێکەرەکانن، کارەساتەکە سەرچاوەکانی پیسبوونن. ئێمە کۆمەڵێک سەرچاوەی پیسبوونی زۆرمە زۆرمان هەیە بۆ خاک، کۆمەڵێک دوژمنمان هەیە بەردەوام وەساون بۆی خاکەکەمان پیس بکەن. یەکێک لەو دوژمنانە ئەوەیە کە مەسەلەی خاشاکە. ئەزانی مەسەلەی خاشاک کاتێک ئێمە پاشماوەیەک، ئەو خاشاکەی کە لە شار دەردەچێ، ئەو خاشاکەی کە لە نەخۆشخانەکان دەردەچێ، ئەو خاشاکەی لە شوێنەکانی تر دەچێ، گەورەترین مەترسیە لەسەر پیسبوونی خاک. کاتێکیش کە خاکە پیس بوو بە پێی تێڕوانینێکی کیمیایی، کیمیای ژیانی، یان بە پێی تێڕوانینێکی ژینگەیی سەیری کەین، کاتێک کە تۆ خاشاکێک لە نەخۆشخانەیەکەوە فڕێی دەتەیتە تانجەرۆ، خاشاکێک لە ماڵەوە فڕێی دەتەیتە دەرەوە شوێنێکی دوور، ئەوە فڕێت نەداوە، ئەوە دوای ساڵێکی تر دێتەوە سەر سفرەکەت، دەزانی؟ دوای ساڵێکی تر بە یەکێک لە میکانیزمەکان دێتەوە سەر سفرەکە. بۆیە زۆر هەستیارە خاک. فراوانکردنی شارەکان بە نامونتەزەمی، کە دەڵێین نامونتەزەمی یانی لەگەڵ فراوانکردنی شاراین ئێمە، بەڵام بە مونتەزەمی. شتێک هەیە پێی دەوترێت تەندروستی خاک، شتێک هەیە پێی دەوترێت تەندروستی مرۆڤ. ئەگەر لە هەموو جوڵەیەکمانا ئاگامان لە خۆمان نەبێ، یانی بەتەمامە بە دوای 50 ساڵی تۆ کابرایەکی قوت و قونج و ئەوەت لێ دەرچێ. ئەها بڕۆرە وڵاتە پێشکەوتوەکان کە تێکڕای تەمەن تێدا بەرزە، ئەبینی بارتەقای ئەوە خاکیان پاکە. بەڵام لای ئێمە ئەبیتە 6 ساڵ ئیتر بەرە بەرە بێت چاوەڕێی کۆمەڵێک نەخۆشی بکەی بەرۆکت دەگرێ. ئەم نەخۆشیانە بزانی یا نەزانی سەرنجا دەرئەنجامی پیسبوونی خاکەکەتە. دەرئەنجامی پیسبوونی خاکە دەکە ئەگەیتە تەمەنێکی وا کە خەڵک لەو تەمەنا ئیتر چۆن تۆ چاوەڕێی شتێکی باشەکەی ئەو چاوەڕێی خانەنشینی دەکا بۆ ئەوەی کەمێک هەوا هەڵمشێ کەمێک بۆ خۆی خۆشگوزەرانی بکا بەڵام ئێمە لەو تەمەنەدا بەداخەوە ئەو کارەساتەی کە ناومانەتەوە خاکمان پیس کردووە بەرۆکمان دەگرێ و نایەڵێ تەمەنیشمان زۆر بێتەوە. یەکێک لەو شتانەی کە من ئێستا بەرە بەرە focus دەخەمە سەر ناونیشانەکەی خۆم مەسەلەی چالاکیە کشتوکاڵیەکانە. بەڕاستی کشتوکاڵ چەندە موهیمە، کشتوکاڵ چەندە گرنگە بۆ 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 مرۆڤ، بۆ کۆمەڵگە. کە خۆراک بەرهەم دەێنێ دەهێنێ بە بێ ئەو خۆراکە ئێمە ناتوانین بژین ئەوەندەش ئەگەر نەزانین چۆن مامەڵەی لەگەڵا بکەین کارەساتی گەورە دروست دەکا کارەساتی گەورەی لێ ڕوو دەدا. یەکێک لەو چالاکیانەی کە لە ناو هەموو چالاکیە کشتوکاڵەکانە بەکاردێنرێ مەسەلەی بەکارهێنانی پەینی کیمیاییە. بەڕێزان پەینی کیمیایی کۆمەڵێک مادەی پیشەسازی دروستکراون کۆمەڵێک مادەی کیمیایی پیشەسازی دروستکراون کە بەکاردەهێنرێ بۆ گەشەکردنی خۆراک. ئەم مادە کیمیاییانە کۆمەڵێک خەسڵەتی جیاوازیان هەیە لەگەڵ بوونی هەمان مادە بەڵام بە سروشتی لەناو خاکا هەبێ. زۆر جیاوازن خەسڵەتەکانی، جموجوڵەکانی جیاوازن، کاریگەریەکانیان جیاوازە، کاتێک کە من دێم بۆ نمونە سێ جۆری ڕەئیسی ئەم مادانەمان هەیە کە ئێستا لە لایەن برا جوتیارەکانمانەوە بە شێوەیەکی گشتی زۆر بەکار دەهێنرێن، مەسەلەی نایترۆجینە، ئاخۆ من هەرگیز ناڵێم تۆ نایترۆجین بەکار مەیەنە بەڕێزان، نایترۆجین زۆر مهمە بۆ گەشەی خۆ بۆ گەشەی ڕوەک بۆ بەهێزکردنی توانای وەرگرتن توانای ئەنجامدانی ڕۆشنەپێکاتن کە ئەو عەمەلیەیە خۆراکەکە دروست دەکا تەماتەکە دروست دەکا خەیارەکە دروست دەکا پەتاتەکە دروست دەکا نازانم بەرهەمەکە دروست دەکا بۆیە من دەکرێ پەینی نایترۆجینی بەکاربێنم دەکرێ پەینی فۆسفۆر بەکاردێنم زۆر گرنگە بۆ گەشەی ڕەگ زۆر گرنگە بۆ ئەوەی بەروبوومێکی زیاتر بدا، ئەتوانم پۆتاسیۆم بەکاربێنم زۆر گرنگە بۆ پێدانی بەخشینی بەرگری بە ڕوەکەکانمان، ئاخۆ ڕوەک ئەبێ تۆزێ بەرگری هەبێ کە ئەگەر ڕوەک بەرگری نەبوو ئەو کاتە بە گۆڕانێکی کەش و هەوای کەم بە کۆمەڵێک گۆڕانکاری سروشتی یان دەستکرد تووشی نەخۆشی بێت تۆش مەجبوری بڕۆی قڕکەری کیمیایی بەکاربێنی کە لەمە مەترسیەکانی زۆر زۆر زیاترە بۆیە ئەمە باشیەکانێتی ینی بۆیە من لەگەڵ ئەوەدام بەکاری بێنم بەڵام کاتێک کە تۆ ئەم ئەم مادە کیمیایانە بەکاربێنی ئەبێ بزانی چۆن بەکاری بێنی یەکەم چی بەکاردێنی بەڕێزان دووەم چەندەک بەکاردێنی سێم بۆ کوێی بەکاردێنی باوەڕکە ئەم سێ پرسیارە جواب نەدەیتەوە ئەو مادە کیمیایە وەک وتم کە خەسڵەتێکی جیاوازی هەیە زانی خەسڵەتەکەی چیە؟ 400 جار خێراتر لەو مادەی کە لە ناو خاکایە دەمژرێت و دێتە ناو ڕوەکەکە زۆر خێرا دێت تەسەوری ناکەی بۆ مادەیەکی کیمیاییە زۆر زۆر کە ئەیکەیتە ناو خاک بە کە ئاوت دێرا بە ئاسانی دێتە ناو ڕۆکە دەبینی لە ماوەی دوو ڕۆژا جاری وایە یەکسەر کاریگەریەکەی دەبینی ئەمە یانی چی؟ یانی زۆر بە خێرایی هەڵی مژیوە. جا یەکێک لە گرفتەکان ئەوەیە کە من ئێستا بەرە بەرەی تر دێمە ناو بابەتەکەی خۆم بەڕێزان ناکرێ من بەس لەبەرەوەی عەرزێکم هەیە بڕۆم یەکسەر ئەمەیان بۆ گەشە باشە ئەوەیان بۆ ڕەگ باشە ئەمەیان بۆ بەرگری باشە یەکسەر بڕۆم هەرسێکیان بەکاربێنم ئەزانی شتێک هەیە لەم وڵاتە ناڵێم نییە بەڵام مەگەر ئەوانەی هەستیان بە بەرپرسیارێتی هەست بە بەرپرسیارێتی بکەن بەرامبەر یەکەم جار خۆی، چونکە یەکەم کەس لەو بەرهەمە دەخوا خۆیەتی، خۆی و ماڵ و مناڵێتی، ئینجا بەرامبەر بە ئێمە. ئەزانی پشکنینی خاک ناکەن؟ ئایا ئایا هەموو خاکێک ئەمانەی دەوێ؟ ئەزانی بە پێی ئەو توێژینەوانەی من کردوومە بەڕێزان ئەوەی کە پێویستە جووتیار بەکاری بهێنێ من زەروورمە لە ناو خۆراکەکەما هەبێ چونکە بە دەیان فرمانی باش لە ناو جسمی منا بەرهەم دەهێنێ بەکاری نایەنێ جووتیار ئەوەی کە پێویست نییە بەکاری بێنێ بەکاری دێنێ ئەمە بە چییە ئەم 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 پرسیاری بۆ وەڵام دەدرێتەوە بە پشکنین کە پێی دەوترێ هەڵسەنگاندنی خاک. ئەم خاکەت هەڵدەسەنگێنی کاکە ئەم خاکەی تۆ بۆ تەماتە نابێ بۆ پەتاتە دەبێ ئیتر ئەبێ تۆ بیکەی بە پەتاتە. ئەگەر بۆ تەماتە بیکەی ئەبێ بەم مادە کیمیایانە بێی بیڕەخسێنی، چونکە تەماتە بۆ نمونە مادەیەکی کیمیایی زیاتری دەوێ لە ناو زەویەکەیا تۆ نییە، تۆ لە ناو زەویەکەی تۆدا نییە، دەی بۆچی مەجبوری ئەیکەی بە تەماتە؟ بیکە بە پەتاتە بۆی کەمتر لەمانە بەکاربێنی یان بە حەدی خۆی بەکاربێنی. ئاخر ئەگەر زۆرت بەکارهێنا کاریگەریە لاوەکیەکان، کاریگەریە ڕەئیسیەکان لەسەر خاک زۆر دەبێ، ئێستا بەرە بەرە باسی دەکەین. ئەمە خاڵێک. خاڵێکی تر هەرگیز هەرگیز برادەرێکی جووتیار بەتەمام نەبێ کە وتی من ئەڕۆم کالیسیۆم دەکڕم، ئەڕۆم فۆسفۆر دەکڕم، ئەڕۆم نایترۆجین دەکڕم، ئیتر 100% pure نایترۆجینە. شتی وا نییە. بەتایبەتی quality ئەو شمەکانەی کە لەم لەم وڵاتی ئێمەدا هەن quality یەکەی لەو دەرەجەدا نین کە پێویستە هەبن. یعنی تۆ دەڕۆی نایترۆجین دەکڕی ئیتر ئارسنیکی تیا نییە. من خۆم فەحسم کردووە، خۆم خۆم پەینی ئەمە چییە بەڕێز؟ وەڵا ئەمە لەسەر عولبەکە و لەسەر هەمووی نووسراوە کالیسیۆم، ڕێژێکی زۆر باش کادمیۆمی تیا بووە، ڕێژێکی زۆر باش ئارسنیکی تیا بوو. ئەزانی ئارسنیک یانی چی؟ ئارسنیک یانی لە ئینسکلۆپیدیای زانستیە کە پێناسەی دەکەن یانی شای ژەهرەکان. ئەها خەڵک لە مێژووە بەرپرسان و مەسولینی پێی اغتیال کراوە، پێی ژەهراوی بوون کراوە ئارسنیک. باشە تۆ ڕێژێکی باش لە ناو ئەم پەیما هەیە، لە ناو ئەم نایترۆجینا هەیە، لە ناو ئەم شتەی کە تۆ بەکاریێنیە، دەی ئاگات لێی بێ چەند خێرا نایترۆجینەکە دەچێتە ناو ڕۆکە، ئەوەندەش خێرا ئەو مادە ژەهرەش لەگەڵیا دەچێتە ناو ڕۆکەکە. ئەو کاتە ئیتر فایدەی نییە. تۆ کاتێک کە ئەتەوێت تۆزێ سەڵق بکڕی، تەماتەیە ئەکڕی، خەیارێ ئەکڕی، ئەگەر پیس بوو بێ بە پیسبوونێکی بایۆلۆجی بە میکرۆبێک ئەڕۆی دەیشۆیتەوە، کۆمەڵێک ڕێگا هەیە پاک دەبێتەوە لەناو دەچێ. ئەی ئەمە چی لێ دەکەی؟ ژەهرەکە هاتووەتە ناو گەڵاکانی تۆش پێویستە بە گەڵاکەیە بیخۆی. ئەمە چی لێ دەکەی؟ جا من ئەگەر زانیم بە ڕێژەی ستانداردی دنیا هەموو وڵاتێک ستانداردی هەیە بۆ بەکارهێنانی ئەم شتانە، ها ناڵێ بەکاری مەهێنە، هەرگیز ئێمەش لێرە ئەوە ناڵێین، هەرگیز ئێمەش لێرە ئەمە ناڵێین بەکاری مێنە، بەکاری بێنە بەس ئاگات لێبێ quality خۆراکەکەت مەکە بە قوربانی ئەوەی کە لە باتی کیلۆیەک بکرێ با 3 کیلۆ بکرێ. کیلۆکە بێ باشترە قەناعەتێ هەبێ بۆی تەندروستی خۆت و ماڵ و مناڵی خۆت و ئێمەش لە بازاڕ کە دەڕۆین ئێواران بە کۆڵێ عەلاگەوە دەچینەوە ماڵ دڵنیابین لە پاک و باشی ئەو خۆراکە. تۆ بەس سەیری قەبارەی شووتی بکەی چی بەکار بێنم بۆ ئەوەی قەبارەکەی گەورەتر بێ بەبێ ئەوەی بزانی ئەم خاکەی تۆ چی پێویستە بەکار بێنی. دەی بۆ خۆی دەبێتە ژەهراوی بوونی خۆراک. ژەهراوی بوونی خۆراکیش تەبیعەتێکی هەیە وەکو پیسبوونی بایۆلۆجی نییە یەکسەر تەئسیری لێ بکا، ئەمڕۆ بیخۆی دوای دوو سەعاتی تر بڵێی ئاخ سکم، یەکسەر کاری لێ بکا. بەڕێزان کۆ دەبێتەوە، ئەم مادانە خەسڵەتێکی تریانەوەیە کۆ دەبنەوە لە ناو جسما. کە کۆ دەبوونەوە بەرە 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 کۆ دەبنەوە لە زانستی ژەهرزانیدا دەگاتە ڕێژەیەک کە ئیتر کاردانەوەی دەبێ. گورچیلەم دێش دەکا، جگەرم وەستاوە، زراوم گیراوە، پشتم ئێشەکا، فەقەراتمە، سەوەفانمە، نازانم چی و چیمە، calcification ی شانم هەیە، قاچم نایە لەگەڵما، کۆمەڵێک مەشاکیل، هەمووی هۆکارەکەی ئەوەیە بەرە بەرە تۆ ئێمە ڕۆژانە ئەمانە ئەخۆین، ڕۆژانە کەی ئێمە کەی ئەتوانین بەبێ خۆراک بژین؟ بۆیە ئەم شتە باوەڕکە لەگەڵ هەندێک جوتیاری بەڕێزا بە سوپاسەوە دانیشتوم ئەڵێ خۆزگە ئێمە ئەمەمان بزانیایە لەمەو دوای ئێستا ئەزانین چۆن بەکاری بێنین. کاکە ئەو بە گۆترە بەکاری دێنێ، بەکارهێنانی گۆترە مشکیلەیە، ئەمەیە مەبەستەکەی من. بەکارهێنانی گۆترەی ئەم ژەهرە کیمیاییە مشکیلەیە بەڕێزان، مشکیلەیە چونکە لە خاکەکەت نامێنێتەوە دێتە ناو ڕوەکەکەت. یعنی بڕۆ سەیری هەندێک جار سەیری سڵقەکەی ماشەڵا ئەڵێی گەڵا ڕێواسە. ئێ بابە هەموو شتێ ستانداری هەیە، ئەمە ئەم قەبارەی لە کوێ هێنا؟ ئەگەر تۆ ڕێژەیەکی زۆر زۆر نایترۆجین و ئەو شتانەت بۆ بەکار نەهێنابێ. ئێ باسیشم کرد لەگەڵ ئەم نایترۆجینەدا چی دەچێتە چی دەچێتە ژوورەوە؟ مادە ژەهرەکانی تر، چونکە لە دنیا وایە، نەک ئەوە پەیوەندی بە کوردستانەوە نییە، لە دنیا وایە 100% پاک نین. تۆ بڕۆی کالیسیۆم بکڕی بڵێ 100% ئەمە کالیسیۆمە، نا، کۆمەڵێک مادە و ژەهری تری لەگەڵ. سەرەڕای ئەوە ئێستا دێین باسی ئەوەش دەکەین ئاخر لە شتێک کە هاتە ناو ژینگەوە، پیسبوونێک کە دێتە ناو ژینگەوە، لە ئۆکسۆزی سەیارەوە بێ، لە مشتی جوتیارێکەوە بێ، لە دووکەڵکێشی کارگەیەکەوە بێ، ئیتر نافەوتێ ئەو مادانە بەڕێزان، ئەو مادانە ئیتر نافەوتن، دەمێننەوە، بەڵام لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر دەگوێزێتەوە، لە شێوگێکەوە بۆ شێوگێکی تر دەڕوا، بەپێی گۆڕانی کەشوهەوا و ئەو. بیئەیی کە هەیەتی. باسی باشیەکانم کرد، من بەردەوام لەگەڵ باشیەکانی ئەم ئەوەم، بەڵام ئەبێ بزانین چۆن و بە چ میکانیزمێک ئێمە بەکاری بێنین. جا ئێستا ئەوەی مەبەستمە باسی کەم، کاتێک کە نەمزانی، دیسان دووبارەیەکەمەوە چۆن بەکاری بێنم کە بەپێی ئەو توێژینەوە مەیدانی و پراکتیکیانە یانی عەمەلیانەی کە ئێمە کردوومانن، ناڵێم هەموو، بەڵام زۆرینەمان نازانین چۆن بەکاری بێنین. هەر ئەوەنە فەردەیەک ئەدا بە کۆڵێەوە ئەیهێنێتەوە ئەیوەشێنێ بەم بەروبوومە، ئیتر دوایی نازانێ بۆ کوێ دەچێ، مەسیری ئەم مادەیە بۆ کوێ دەچێ. ئەی ئێستا وتم لە ژینگەدا شت لەناو ناچێ، یان دێتە ناو ڕوەکەکەت، یان دەچێتە ناو ئاو، یان دەچێتە ناو هەوا، یان زەرەری خۆی دەدا لە شوێنێکا کە کۆبوونەوەکەی گەشتە ئەوە ئاستەی کە ئەوە دەبێ کاردانەوە دروست بکە. طبعا کاریگەریەکان لێرە زۆر بە خێرا باسی یەکەم دوایی نازانم بۆ هەمووی دەرنەچووە ئەبێ کاریگەری لەسەر چۆنێتی خاک لەسەر خەسڵەتەکانی خاک دروست دەکا ئەم پەینە کیمیانە باس دەکەم خەسڵەتی خۆی کارەساتەکەوەی خەسڵەتی خاکێ و خاکێ بۆ دەگۆڕێ سە باسی دەگین چالاکی ئەنزیمەکانی خاک دەگۆڕێ و هەروەها تۆکمەیی خاک ترشبوونی خاک وردە زیندەوەرەکان من لە خوارەوە بۆ سەرەوە دێم لە خوارەوە ئەم شتانە ڕوودەدا ئینجا لە سەرەوە quality خاکەکەت بۆ دەگۆڕێ بەڕێزان. لە ناو لەشی مرۆڤە کۆمەڵێک لەشکرێک زیندەوەر هەن کە پێیان دەوترێ وردە زیندەوەر ئەمە بۆ بە نمونەیەنمەوە ئێستا چمەوە بۆ خاک لە ناو لەشی مرۆڤە لەشکرێک زیندەوەر هەن وردە زیندەوەر بە تایبەتی لە کۆئەندامی هەرس لە ناو ڕیخۆڵەکانمانە کە پێیان دەوترێ وردە زیندەوەرە باشەکان. وردە زیندەوەرە باشەکان کە جسمی تۆ ئەگەر لە یەک لە 10 تڕلیۆن خانە پێکهاتبێ ئەوان ژمارەیان 100 تڕلیۆنە، یانی دەقات زیاتری خانەکانی خۆت ئەوان هەن لە ناو ڕیخۆڵەکاندا. باوەڕم پێ بکە هەموو جوڵەیەکی تەندروستیت ئەوەستێتە سەر ئەوان. یانی ئەگەر ئەوان بە باشی ئیش بکەن ئەم وردە زیندەوەرانە بە باشی ئیش بکەن بە باشی بەخێویان کەی زۆر کەسێکی تەندروست و زۆر بە باشی دەمێنیتەوە ئەوەندە مادەی باش لە جسمتا دروست دەکەن نمونەیەکی بەسیتێ بۆ ێنمەوە ئەو خۆراکەی کە تۆ دەیخۆی مەرج نییە جسمت ئەنزیمەکانی جسمێ بتوانن هەمووی هەزم کەن ئەوان دێن لە ڕیخۆڵەکانتا یارمەتی دەدەن ئەو خۆراکەی کە دەیخۆی بە تایبەتی ڕوەک بە تایبەتی ڕوەک کە دیواری خانەکەی سلیلۆزە. ئەم وردە زیندەوەرانە ئەنزیمێک دەردەدەن کە خۆمان نیمانە، شی دەکەنەوە، باشەکانی ئەو ڕوەکە دەردێنن، یارمەتی دەدەن بۆی بمژرێ و بچێتە ناو خوێنەوە. یانی جاری وایە تەسەور کە کۆمەڵێک مادە دروست دەکەن تەئسیریان لەسەر میزاجە بێ. تا ئێستا نەبووە لە لە ماڵ بەیانی زوو بێیتە دەرەوە جەوێکت هەیە میزاجێکی فولت هەیە هەر کەس ئەبینی مەرحەباییەکەی ها ئەڵێت برادەرەکەی ئەڵێ بەخوا جەوی فولە سەیری کە ئەمە چییە؟ ئەبێ چی خواردبێ ئەبێ چی شتێ دڵی خۆش کردبێ ئەوە ئەوانن مادەیەکیان دروست کردو جەوی تۆ خۆشە دڵت خۆشە بۆ وەزعیان باشە ئەوەنە کاریگەری لەسەر تەندروستی لەسەر میزاج سەیری کە لەسەر میزاج کاریگەری تەندروستی دان بابەتەکەم ئەوە نییە کاریگەری زۆر گەورەیان هەیە بڕۆ لەسەری بخوێنەرەوە microbiome چی دەکات لە جسمی تۆ بە هەمان شێوە کۆمەڵێک وردە زیندەوەر هەن لە خاکا، ئەمە ڕوەکێک نییە، ئە بەم شێوە دەورەیان داوە لە ناو خاکا. باوەڕکە 10 قات زیاتر، 20 قات زیاتر، 30 قات زیاتر، زیاتری ئەو مادە کیمیایانە ئەم برادەرانەی کە دەوری ڕەگی ئەم خاکەی داوە یارمەتی دەدەن بۆچی؟ بۆ هێنانی مادە. چونکە تۆ وا ئەزانی ئەو مادانە لە خاکا نین؟ هەن. ئەها پێم وتی خەسڵەتەکانیان جیاوازە، زوو نامژرێن. لە state ێکایە لە دۆخێکایە بە باشی هەڵنامژرێ وا ئەزانی نایترۆجین نییە کالیس کورە خاکی ئێمە پڕە لە کالیسیۆم بۆ کوێ کالیسیۆمە داوە بە کۆڵتایی بی باشە وا ئەزانی فۆسفۆر نییە وا ئەزانی مادەکانی تر نییە با هەمویان هەن بەڵام بە ئاسانی نامژرێن ئەم برادەرانە ئەگەر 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 ژەهریان بۆ نەڕێژی زۆر بە جوانی ئەتوان ئیشی خۆیان بکەن لە دووری نیو مەترەوە دەڕوا مادەی خۆراکی دێنێ بۆ ڕەگەکەی. سەیری کەن بەڕێزان با ئەم نمونە ئەگەر بیبینن ئەمە ئەمە ڕوەکێکە و ڕوەکەی کە کەسێکی فەلاح ناشتوێتی ئەمە ڕەگەکەیەتی سێ تڵت سێ ڕەگی هەیە باشە سێ ڕەگی سەرەکی هەیە دەیبینن خۆ دیارە لایەوە خۆزگە و لیدە بکوژایەتەوە بۆی وازحتر بوایە بۆی تێ. بۆی پەیامەکەم بگەیەنم کە چۆنە ئەتوانێ بەدیل بەکاربێنێ. ئەم سپیەی هەموو تۆ ئەیبینی پێی ئەوترێ mycelium. سەیری کە تا کوێ ڕۆشتووە. سەیری کە تا کوێ ڕۆشتووە. ئیشی چییە؟ لەوێوە خۆراک، ئەو خۆراکەی کە زوو نا خێرا نامژرێ لە ناو سروشتی خاکا هەیە خۆی لە ناو سروشتی خاکا هەیە. خاک بریتییە لە black box. ئەها سنوقی ڕەشی تەیارە هەیە هەموو شتێکی تیایە بەس ئەبێ بزانی چۆن کارامەیی بەکاربێنی بۆی بیێنی available ی کەی بیڕەخسێنی ئەمە هەڵیمژێ ئەمە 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 ئەو میکرۆبە باشەیە کە بۆم باسکردن ئە لێرەوە هەڵیەم دەیێنێ دەیێنێ بۆ لای ڕەگەکە ڕەگمان هەیە تەمەڵە وەری ناگری لێی دەیباتە ناوەوە دەیبڕێ پێڵێن endomycorrhiza ڕێک دەچێتە ناوەوە پێی دەدا ئەڵێ ها ئەوە ڕەگ لە باتی ئەوە چی وەرەگرێ خۆمە بە بەلاش نایکا بە بەلاشەوە ناکا. You scratch my back I'll scratch yours تۆ پشتم بخورێنە منیش پشتێ ئەخورێنم سوودگۆڕکێ دەکەن ئەوان باشە ئەمیش کاربۆهایدرات و ئەو شتەی کە گەڵا دروستی دەکات لێ وەرەگرێ پێکەوە هاوژیانی بەو شێوەیە دەژین جا بۆ نایە یەک دنیا میکانیزم هەیە بۆ ئەوەی ئەم بەکتریا ئەم کەڕوانە چالاکەی ئەم کەڕوانە چالاکە کاکە کەڕوو بدە بە ڕوەکەکەت بۆ ئەوەی بە ئاسانی نایترۆجینی بۆ بێنێ هەر ڕۆکێکی هەر مادەیەکی خۆراکی تری پێویستە بۆی بێنێ باشە ئەی تۆ کە پەینی کیمیایی بەکاردەهێنی بەڕێزان ئەمانە دەکوژێ ئەمانە دەکوژێ و خۆ ڕاستەوخۆ لێرەوە بەکارێ دەناو دەیدەی بەمە ئیتر ئەڵێی کاکە پێویستم بە تۆ نییە کە ئەمەت نەما خاک دەمرێ ئەزانی چۆن مرۆڤێک دەمرێ خاکیش تر دەمرێ حەیەویەتی تیا نامێنێ، کە حەیەویەتی تیا نەما ساڵێکی تر بەرهەمت ناداتێ، دیسان مەگەر بێی بە سەناعی، وەکو چۆن کەسێک تەنەفوسی سەناعی بۆ ئەکەی نازانم چی سەناعی بۆ کەی هەر پێوەیەتی و ئەوە کە لات برد ئەمرێ ئەبێ بە سەناعی دوو ساڵی تر سێ ساڵی تر ئیتر هەر ئەبێ ئاوا بەردەوام بی بەردەوام ئەو ژەهرە سەناعی پێ بدەی چونکە ئەم برادەرە باشانەت کوشتووە. ئیش ناکەن ناڕۆن شتت بۆ بێنن چونکە کە بەکارت هێنا کۆمەڵێک گۆڕانکاری لە خاکا ڕوەدا ئێستا بەرە بەرە باسی گۆڕانکارەکەین کە ئیتر ئەمە ناتوانێ بژی لە خاکا ناتوانێت کە نەیتوانی بژی تەنیا ئەم ڕۆکە اعتماد دەکاتە سەر ئەو مادە کیمیایی کە تۆ بەکاری ئێنی کە بەکارت هێنا لێت بڕی تر ناشی بۆ نایی ئەمان بەقوەتترکەی حەیەویەت بدەی بە زەویەکەت بۆی چەندین ساڵ بەو شێوە بەردەوام بێ. یەکێکی تر لەو شتانەی کە لەو لەو گۆڕینی دۆخەی خاک کە لە ئەنجامی پەینی کیمیاییەوە دروست دەبێ مەسەلەی ترشبوونی خاکە بەڕێزان. ترشبوونی خاک ترش یانی چی خاک ترشە بێ؟ خاک ترشە بێ یانی pH ی دادەبەزێ. کە pH ی خاک دادەبەزی، ئەمەش لە ئەنجامی چییە؟ باسەکەمان زۆرەوە نییە تا پێت بڵێم چۆن ئەم نایترۆجینە بە کۆمەڵێک کارلێک لەگەڵ وردە زیندەوەرەکانا دەڕوا و ترش دروست دەکا و pH ی خاک دابەزی. ئەزانی pH ی خاک دابەزی یانی چی؟ یانی زیندەوەری تیا ناژی، چونکە ئەوان لە pH ی موعەیەنا، دیاریکراوە، ژیانە، ئەویش زیندەوەرە. چۆن من و تۆ لە ناو خوێنما pH مان ئەبێ حەوت بێ و پلەی گەرمیمان ئەبێ ئەوەندە، ئەویش وایە، لەگەڵ pH گۆڕا ئیتر ناتوانێ بژی. کە نەیتوانی بژی خاک ترش بوو بە تەواوی خاکەت هیچ ڕۆحێتێکی تیانانا نامێنێ و بەرهەم نادا تۆش مەجبور دێی چی دەکەی دێی دەڵێی وەڵایی خاکەم زەعیفە نایترۆجینی دەوێ ناڵێی من کوشتومە من ڕۆحی خاکەکەم دەرهێناوە ئەمە لە لایەکەوە لە لایەکی ترەوە کە ترش بوو وردە زیندەوەر نەما چیت نامێنێ مادەی ئەندامیت نامێنێ مادەی ئەندامی بریتیە لە کۆمەڵێک مادەی ئەندامی لە خاکە کە لە ئەنجامی چالاکی وردە زیندەوەرەکانەوە دروست دەبن، کاتێک کە ئەو گەڵا و ئەو ئەو شتانەی کە دادەبارنە سەر زەوی ئەوان شی دەکەنەوە دەبێتە مادەیەکی ئەندامی کە پێویستە 3% بۆ 8% عەفو هەشت زۆرە 7% و ئەوانە مادەی ئەندامی لە خاکا هەبێ. وڵاتان کێشەیەکی زۆر گەورەیان هەیە لەگەڵ ئەمە بەڕێزان، بۆیە ئەم مەسەلە چەند لای ئێمە گرنگە دەقات لای ئەوان گرنگترە. خۆ ئەوانیش بەکار دێن بەس دەزانن چۆن بەکار دێن مراقەبەیان بەسەرەوەیە ئەبێ تۆ بەم جۆرە ئەمە بەکار بێنی لەسەر علبەکە نووسراوە مراقەبە دەکرێن تۆ چەند دۆنمێ هەیە پێویستە بەم شێوە خولیان بۆ دەکەنەوە training یان بۆ دەکەن فێریان دەکەن باوەڕکە جوتیاری ئێمە زۆر حەز ئەکا بەم باسانە زۆر حەز ئەکا ئەگەر بیزانێ بۆ ئەوەی بەکاری بێنن بزانن چۆن بەکارێن کە باش بەکارێنە خواردنێ تەندروست دەبێ خراپ بەکارێنە. کۆمەڵێک مەشاکیل دروست دەبێ. بینەوە سەر مەوزوعەکەی خۆمان کە بەکارت هێنا pH ەکە دادەبەزێ کە pH ەکە دابەز و ئەو ژیانی تیا نامێنێ ژیانی تیا نەما مادەی ئەندامیت کەمە بێتەوە ئێستا وڵاتان گیریان بەدەست ئەوە خواردوە مادەی ئەندامی لە خاکیانا ڕۆژانە ئەفەوتێ نامێنێ مادەی ئەندامی کە نەما ئیتر خاکەکە هیچی تیا ناڕوێ بەڕێزان ئەها ئەڵێن بووە بە بیابان دەبێتە بیابان. ئەو خاکە دەبێتە بیابان هیچ ئەی مادەی ئەندامی کێ دروستی دەکا زیندەوەرەکان دەی وەرە بەخێویان کە بۆی دەوڵەمەندتری کە بە باشتر ڕوەکەکان گەشە بکە ها سەیری جیاوازی ئەو دوو زەویە بکە ئەمە لێرە pH ەکەی دادەبەزیوە ئەوە لێرە pH ێکی ئاسایی هەیە چۆن جیاوازی هەیە لە شینایی یان سەوزایی لە ناو خاکە چالاکی ئەنزیمەکانیش بە هەمان شێوە ئەویش ئەنزیمەکانی میکرۆبەکان ئەڵێم تۆ ئەو ژەهرە بەکاربێنی و خەسڵەتەکانی خاکەکە بگۆڕێ، خەسڵەتی خاک گۆڕا ژیانەکەش تێدا دەگۆڕێ، نەک هەر وردە زیندەوەرەکان، مێرووەکانیش نامێنن، زانی؟ مێرووەکانیش نامێنن، کە مێرووش نەما ئەمە کارەساتەکە گەورەترە بێ، بەس ئێرە باسی ئێمە نییە باسی کەم چۆن کە مێرووش نەما باڵدار نامێنێ و کە ئەوانە نەما چۆن گۆڕانکاری لە ئیکۆسیستەما ڕوودەدا و دوایی باجە گەورەکەی ئێمە دەیدەین، هاوسەنگی ژینگە نامێنێ. خەسڵەتەکانی خاک زۆر موهیمن، پێک texture، پێکهاتەی خاک، pH، temperature، مادەی ئەندامی، کاربۆن، ئەمانە کۆمەڵێک خەسڵەتن لە خاکا نابێ بگۆڕێن، کە گۆڕان ژیانەکەی دەگۆڕێ، کە ژیانەکەی گۆڕا زەرەری زۆر گەورە لە خاکا دەدرێ. بەڕێزان ئەم. مادە کیمیانەی کە بەکاردەهێنن تەنها زەرەرەکەی ئەوە نییە بۆ نمونە خەسڵەتی ئەو خاکە بگۆڕێ یان شتێک بە هەمان شێوە لەبەرەوەی جوڵەیان خێرایە جوڵەیان زۆر خێرایە لە خاک ئاخر مادەی وامان هەیە لە سروشتا لە ناو خاکا بێ بۆ نمونە نیکڵ لە هەندێک شوێنی کوردستانە من سەیرم کردووە نیکڵ مادەیەکی ژەهرە لە ناو باتریایە زۆر مشکیلەیە زۆر زۆر مشکیلەیە بۆ خۆراک بەڵام خۆشبەختانە لکاوە بە تەبەقاتی silicate ی خاکەوە ناجوڵێ بەڵام تۆ دێی نایترۆجین بەکارێنی کە هەندێک نیکڵی لەگەڵایە زۆر بە خێرایی دەجوڵێ دەڕوا بۆ ناو ڕۆکەکان باشە ئەم جوڵەیە لەبەرەوەی جوڵەیان خێرایە بە ئاسانی دادەبەزێتە ئاوی ژێر زەوی بە ئاسانی دادەبەزێتە ئاوی ژێر زەوی ئەها وتم کە مادەیەک هاتە ژینگەوە لە شێوەیە لە شێوگێکەوە بۆ شوێگێکی تر لە ناوەندێکەوە بۆ ناوەندێکی تر دەڕوا یعنی جاری وا هەیە تۆ لێرە کابرایەکی جوتیار لێرە قڕکەر یان پەینی کیمیایی بەکاردێنرێ لەوێ لە دووری سێ کیلۆمەترەوە لە بەحری سیروان ماسیەکان دەمرن بۆ بەهۆی بەهۆی لافاو و ئاو بەهۆی ئەم گۆڕانکاریانەوە دەچێ بۆ ئەوێش لەوێ زەرر لە ماسیەکان دەکات زەرر لە باڵندەکانی ئەوێ دەکا دەدا بە هەمان شێوە بەهۆی ئەو کارلێکی کیمیایانەی کە هەیە کە نایترۆجین بەکاردێنی هەواش پیس دەکا بە تایبەتی کە دەبێتە NH3 ئەمە دەبێتە PM یانی مادەی بچووکی هەڵواسراوی 2.5 ئێستا لە دنیا زۆر مشکیلەیە ئەمە بۆ لەبەرەوەی ئەوەندە بچووکە ڕاستەوخۆ خانە دەبڕێت ئێستا لە دنیا ئەڵێن کاکە هۆکاری جەڵدە ئەو جەڵدانەی کە ڕووبەڕووی مرۆڤ دەبێتەوە مەرج نییە تەنها چەوری خواردن و ئەوانە بێ هەندێک جار هەوای پیسە بۆ لەبەرئەوەی مەتەنۆلکەی هەڵواسراوی 2.5 ی تیایە یەکسەر دەبێتە هۆی ئەوەی کە خەسڵەتی بۆریەکانی خوێن تێک بدا کە خەسڵەتی بۆری خوێن تێک چوو یانی زەرەر دەدا ئەها سەیری کە چۆن کاریگەری لەسەر هەواش دەبێ هەر ئەو پەینە کیمیایی کە بەکاری دێنن ئەی چی بکەم ئەی چی بکەم بەڕێزان دوو شت ئەتوانم بکەم من لێرە ئێ خۆ ئەکرێ من دانیشم و کابرایەکی فەلاحم و هیچ بەکار نێنم نا ناکرێ جێگرەوەمان هەیە، جێگرەوەکان زۆرن، بگەڕێی لە باتی ئەوەی پەینی کیمیایی بەکاردێنی، پەینی ئەندامی بەکاردێنم. باشە یان biofertilizer بەکارێن، biofertilizer زانین چی ئەو بەکتریانەی کە باسم کرد، بەکتریین ئەو کەڕوانە. کەڕوو ئێستا هەیە چەندین شەریکە لە دنیا هەیە کەڕوو بەرهەم دێنێ، ئەڵێ ئەمەی بەرێ کاکە هەم بەرهەمت زیاد دەکا، هەم گەشەی باش دەبێ، هەم چی دەبێ چی دەبێ چی دەبێ کە بەکاری دێنی دەزانی کە گۆڕانکاریەکە بووە. هیچ پەینی کیمیاییشت بەکار نەهێناوە. بەڵێ بەڵێ سوودبەخشەکان بەڵێ باسی سوودبەخشە mycelium ئەو دەست خۆش ئەوەت بۆ ڕاستکردنەوە باسی سوودبەخشەکان دەکەم. بۆ لەبەرئەوەی ئەم برادەرە چەنێ دوور کەوتەوە چوو لەوێوە خۆراکی هێنا بۆ ڕەگەکە بۆی بیداتێ لەبەر چاوی کاڵی ڕوەکەکە نییە لەبەرئەوەی خۆشی خۆراکی لێ وەردەگرێ. کەواتە تۆ پێویستی نەکرد بەوە. کۆمەڵێکی زۆر جێگرەوەی ئەوەمان هەیە تۆ ئەتوانی لە ماڵەوە لە ناو حەقلەکەتا پەینی ئۆرگانی بەکاردێنی پەینی سەوز بەکاردێنی ئەو لق و دار و ئەو گیانەی کە هەیە جارێکی تر بیکەینەوە پەین ڕێگا زۆر زۆرە بۆ ئەوە بەکاری دێنی بەڵام ئەوانەش هەندێکیان زانینی دەوێت چونکە ئەگەر وانەبێت دەبنە هۆی دروستبوونی سەرچاوەی نەخۆشی. ئەمە جیاوازیەکی زۆر کورتە سەرتان نایەشێنم سەیری کە ئەوەی کە پەینی. کیمیایی بەکار دەهێنرێ ڕاستەوخۆ لێرە بەکاری دێنێ وەک باسم کرد یەکسەر ئەبێ ڕوەکەکە ئەمەت لێگرتەوە تەواو بەڵام ئەوەی ئۆرگانی بەکاردێنرێ میکرۆبەکان ناڕاستەوخۆ خۆراکی دەداتێ ناڕاستەوخۆ نەک ڕاستەوخۆ لێرەوە بەکتریاکانێ بۆ بەخێوەکە ئیتر تۆ پاڵدەرەوە ئەوان ئیشەکەت بۆ دەکەن ئەوان مادەی تر دێنن بۆ ناو بەڵام ئەگەر تێستی کرد و زانیت یەکێک لە تخمەکانی کەمە ئەوە پێویستە بەکاربێنی کێشەی ئێمە تێست ناکەن بۆ نمونە بە پێی ئەو دیراسەی کە من تازە بڵاوم کردوێتەوە لە journal ێکی زۆر باشە ئێمە سیلینیەممان کەمە توخمی سیلینیەم دەی من نازانم کێتان بیستووە بڕوا پەینی سیلینیەم بێنێ بەکاری بێنێ. خۆ وریایی زۆری ئەوێ من هانی جوتیار نادەم بڕۆ بەکاری بێنێ چونکە سیلینیەم یەکێکە لەو توخمانەی بۆشاییەکی کەم هەیە لە بەینی کەمی و زۆریە کەمی چەند مشکیلەیە زۆری ئەوەنە مشکیلە ئێستا یەکێک لە مەشاکیلەکان کە ئێمە ڕۆژانە ڕووبەڕوومان دەبێتەوە کەمی سیلینیەمە بۆ لە خۆراکمانا نییە بۆ نییە لە خاکمانا نییە دەی پێویستە دیراسەیەکی چەند ساڵی هەبێ پەینی سیلینیەم دروست کەی بیدەی بە جوتیارەکان بەکاری بێنن بۆ ئەوەی لە خۆراکەکانمانا هەبێ ئیتر من نەخۆش نەکەوم. ئێ خۆ من ناکرێ یۆد تەنها لە خوێوە وەرگرم کاکە ئەکرێ تەنها لە خوێوە یۆد وەرگرم ئەکرێ پەینی یۆد بەکاربێنی ئەکرێ پەینی زینک بەکاربێنی ئێستا ئێران زۆر دیراسەیەکی ورد دەکا لەسەر مەسەلەی زینک کاکە زینک زۆرینەی فرمانەکانی جسم ئەو ئەنزیمانەی شەکەن پێویستیان بە زینکە دەی لەناو خۆراکمانا کەمە ئەی بۆ پەینی زینک بەکار ناهێنن؟ توخوا کامتان چوون نەچوونەتە لای دکتۆر بۆ کێشەی قژ و چوزانم پێست و چی و چی یەکسەر حەبێکی زینکێ داتێ ئەڵێ تۆ زینکێ کەمە. ئەی چۆن ئەبێ وڵاتێک زینکی کەم بێ و دەسەڵات کەم تەرخەم بێ؟ ئەی ئەبێ پەینی زینک بە دیراسە نەک هەڕەمەکی، چونکە ئەویش زۆربێ ژەهرە، دروست کەیت و بیدەی بە جوتیارەکان بۆ ئەوەی بەکاری بێنن و دواجار بێتە ناو خۆراکی ئێمە و تەندروستیمان باش بکا. بەڕێزان ئەگەر ئێمە خاکێکی تەندروستمان هەبوو بە دڵنیاییەوە وەک باسم کرد لە پێشەکیەکە ژیانێکی تەندروستمان هەبێ. ڕێک پێوەرە لە وڵاتان معەدەلی تەمەن یەکسانە بە خاکێکی پاک. نەوتراوە هەوایەکی پاک بۆ؟ لەبەرئەوەی خاکەت پاک بۆ ئەوانیش پاکەر بێتەوە. خاکەت پاک بوو کاکە خاک فلتەرە بۆ ئاو. دەی تۆ چی کە فلتەرەکەت پیس بوو چی ئەکەی؟ بۆیە پێویستە هەموومان خاکمان خۆش بوێ. زۆر سوپاس.